جوانەکانم وەک هەمیشە هیوای باشی و سەلامەتیتان بۆ دەخوازم گوڵە جوانەکانم ئەمڕۆش لە وانەی کوردیدا وانەیەکی نوێ دەخوێنین کە ئەم وانەیەشمان هۆنراوەیەکی زۆر زۆر جوانە و لەلایەن قانعی شاعیرەوە نووسراوە کە ئەم هۆنراوەیەش باس لە پێکەوەیی و یەکگرتوویی دەکات و ئێستاش با پێکەوە هۆنراوەکە بخوێنینەوە و لە مەبەستی هۆنراوەکەش تێبگەین. شیرینەکانم ئەوە من پەرتوکی کوردیم کردۆتەوە و ئێوەش بە هەمان شێوە پەرتوکەکەتان بکەنەوە و بیکەنە وانەی هێز لە یەکێتیدایە. کە وەک وتمان هۆنراوەیەکی زۆر جوانە و لە لایەن قانعی شاعیرەوە نووسراوە. محەمەد کابولی ناسراو بە قانع لە ساڵی 1898 لە گوندی ڕیشێنی بناری شارەزوور لە دایک بووە. شاعیرێکی بەناوبانگی کورد بوو بەهۆی هۆنراوەکانیەوە بە شاعیری چەوساوەکانی کوردستان ناوبانگی دەرکردووە. هۆنراوەکانی قانع هەوێنی بیرێکی پێشکەوتووخوازانەیە. شیرینەکانم ئێستاش با پێکەوە هۆنراوەکە بخوێنینەوە. هێز لە یەکێتیدایە. ئاشنا وەرە با ئاشنا بین. لە ئاشنا چاکتر هەر وەک برا بین. نەت بیستووە برا لە پشت برا بێ. مەگەر موقەدەر لە لای خوا بێ. کۆمەڵێ ڕێوی شێر ئەشکێنن. پۆلێ چۆلەکە باز ئەفڕێنن. تەنها پەنجەیەک هیچی پێ ناکرێ. کە کردت بە پێنج کێ بەرگەی ئەگرێ؟ مشتەکۆڵ ئەبێ و ناودەم ئەشکێنێ، ڕەگی پەناگوێی دوژمن ئەپسێنێ. ئێستاش من و تۆ با وەک برا بین، وەکوو پەروانە و شوعلە و چرا بین. تەماع نەکەینە نامووسی یەکتر، بۆ ڕۆحی یەکتر نەبین بە ئاگر. ئێستاش با بزانین مەبەستی هۆنراوەکە چییە، من یەک بەیەکی دێڕی هۆنراوەکەتان بۆ ڕوونەکەمەوە. یەکەم دێڕ کە دەڵێت، ئاشنا وەرە با ئاشنا بین، لە ئاشنا چاکتر هەر وەک برا بین. پێی دەڵێت، ئاشنا وەرە با یەکتری بناسین، لەوەش باشتر ئەوەیە، واتە لە یەکتر ناسینەکەش باشتر ئەوەیە ببینە برای یەکتری و وەکو برا بین. پاشان دەڵێت، نەت بیستووە برا لە پشت برا بێ مەگەر موقەدەر لە لای خوا بێ؟ ئەمە پەندێکی پێشینانە کە مەبەست لەوەیە ئەگەر برا پشتی یەکتری بگرێت و ببنە یەک ئەوا هیچ شتێک زەرەر و زیانیان پێ ناگەیەنێت مەگەر چارەنووسێک لە لای خوداوە بێت ئەویش ئەم پەندەی بۆ دەکاتە نموونە پێی دەڵێت نەت بیستووە ئەگەر براکان لە پشتی یەکتری بن هیچ شتێک زیانیان پێ ناگەیەنێت با ئێمەش ئاوها بین. پاشان دێڕی دواتر دەڵێت، کۆمەڵێ ڕێوی شێر ئەشکێنن، پۆلێ چۆلەکە باز ئەفڕێنن. لێرەدا نموونەی بۆ دەهێنێتەوە، دەڵێت، کۆمەڵێ ڕێوی شێر ئەشکێنن. ڕێوی بە تەنیا ناتوانێت ڕووبەڕووی شێر ببێتەوە، بەڵام کاتێک کە دەبن بە دەستەیەک، بە کۆمەڵەیەک، ئەوا دەتوانن شێر ببەزێنن. پاشان دەڵێت، پۆلێ چۆلەکە باز ئەفڕێنن، ئەویش بە هەمان شێوە. چۆلەکەیەک بە تەنیا ناتوانێت ڕووبەڕووی بازەکە ببێتەوە، بەڵام کاتێک کە دەبن بە کۆمەڵەیەک دەتوانن بازەکە بفڕێنن. پاشان دێڕی دواتر، تەنها پەنجەیەک هیچی پێ ناکرێ، کە کردت بە پێنج کێ بەرگەی دەگرێ؟ مەبەست لەوەیە پەنجەیەک بە تەنیا هیچ هێزێکی نییە، ناتوانیت هیچ بکەیت، بەڵام کاتێک کە دەیکەیت بە پێنج پەنجە واتە هەموو دەست، ئەو کات دەڵێت کێ بەرگەی دەگرێت؟ مشتەکۆڵ ئەبێ و ناودەم دەشکێنێ، ڕەنگی پەناگوێی دوژمن ئەپسێنێ. کاتێک کە هەر پێنج پەنجەکە یەک دەگرن دەبێ بە مشتەکۆڵە، واتە وەک خۆمان پێی دەڵێین بۆکس، ئەوا هێزەکە زیاترە و ناودەم ئەشکێنێت، ڕەگی پەناگوێی دوژمن ئەپسێنێ واتە دەماری پشتەگوێی دوژمن ئەپسێنێت بەو هێزەوە. پاشان دێڕی دواتر، ئێستاش من و تۆ با وەک برا بین، وەکو پەروانە و شوعلە و چرا بین. لێرەدا مەبەست لەوەیە کاتێک کە ئەوە بۆ ئاشنا ڕوون دەکاتەوە کە پێکەوەی و یەکگرتوویی چەندە باش و جوانە، دەڵێ با ئێمەش ئاوها بین و ببینە برا، پاشان وەکو پەروانە و شوعلە و چرا بین. چرا بۆ ڕووناککردنەوە بەکاریەت، شوعلەش مەبەست لە ئاگری چراکەیە و پەروانەش مەبەست لەو پەپوولەیە کە بە دەوری چراکەوەیە، ئەڵێ ئێمەش با وەکو ئەوانە بەردەوام پێکەوە بین. پاشان دێڕی دواتر، تەماع نەکەینە نامووسی یەکتر، بۆ ڕۆحی یەکتر نەبین بە ئاگر. مەبەست لەوەیە کە چاو نەبڕینە نامووسی یەکتر و برایەتییەکەمان بۆ بەرژەوەندی نەبێت و هەروەها بۆ ڕۆحی یەکتر نەبین بە ئاگر واتە بۆ یەکتری نەبین بە دوژمنی یەک. گوڵە جوانەکانم کۆی گشتی هۆنراوەکە باس لەوە دەکات کە پێکەوەیی و یەکگرتوویی کارێکی چەندە باش و جوانە و پێویستە بەردەوام پشتی یەک بگرین و بە یەکگرتوویی ڕووبەڕووی ئاستەنگیەکان ببینەوە و هەروەها لە هۆنراوەکەدا چەند نموونەیەکی یاوینەتێ یەکێک لەوانە کاتێک ڕێویەک بە تەنیا ڕووبەڕووی شێرێک دەبێتەوە ناتوانێت شێرەکە ببەزێنێت، بەڵام کاتێک کۆمەڵێک ڕێوی پشت یەک دەگرن و دەبنە یەک دەستە ڕووبەڕووی شێرەکە دەبنەوە دەتوانن شێرەکە ببەزێنن. هەر لەبەر ئەوەیە لەم وانەیەدا ئەوە فێر دەبین کە هەمیشە. یەکگرتوو تەبا بین و پشتی یەک بگرین. گوڵە جوانەکانم ئێوەش چەند جارێکی تر هۆنراوەکە بخوێنەوە و پاشان بە گۆرانی هۆنراوەکە بڵێنەوە. و پاشان دەچینە پەڕەی دواتر. لەم پەڕەیەشماندا چەند وشە و واتایەکمان هەیە کە من هەریەکەیانتان بۆ ڕوونەکەمەوە. یەکەم، ئاشنا، ئاشنا بە واتای ناسیاو و ناسین دێت، کاتێک لە هۆنراوەکەدا دەڵێت، ئاشنا وەرە با ئاشنا بین، واتا ئاشنا وەرە با ببینە ناسیاوی یەکتر. پاشان وشەیەکی دیکەشمان هەیە ئەویش. مشتە کۆڵ، مشتە کۆڵ بە واتای مست دێت یاخود دەشتوانین پێی بڵێین بۆکس. پاشان وشەی دواتر. ئەویش وشەی ڕەگ. ئەم وشەیە چەند واتایەکی هەیە، بەڵام لە ناو هۆنراوەکەدا بە واتای دەمار دێت، دەمار کە لە لەشی هەموو مرۆڤێکدا هەیە. پاشان وشەیەکی دیکەشمان هەیە ئەویش شوعلە کە ئەم وشەیەش بە واتای گڕ یاخود ئاگر دێت. کۆتا وشەشمان وشەی مقدر، مقدر، کە ئەم وشەیەش بە واتای قەدەر یاخود چارەنووس دێت و پاشان دەچینە پەڕەی دواتر. لەم پەڕەیەشماندا تەنها دوو ڕاهێنانمان هەیە کە من هەریەکەیانتان بۆ ڕوونەکەمەوە. ڕاهێنانی یەکەم سێ پرسیاری کردووە پێویستە ئێمە وەڵامی بدەینەوە و وەڵامەکەی لەسەر دەفتەری ڕێنووس بنووسین. من هیچ کام لە پرسیارەکان وەڵام نایەمەوە چونکە کەمە بۆیە پێویستە لەسەر ئێوە وەڵامی پرسیارەکان بدەنەوە و لەسەر دەفتەری ڕێنووس وەڵامی پرسیارەکان بنووسن واتە دەبێتە ئەرکی ماڵەوە بۆ ئێوە. پاشان ڕاهێنانی دووهەممان هەیە لەم ڕاهێنانەدا کۆمەڵێک وشەی یاوینەتێ لە لای ڕاست و کۆمەڵێکیش لە لای چەپ کە من وشەکانتان بۆ دەخوێنمەوە پیرە کۆ دەربەندی زورگە بەردە مێرگە وشەکانی بەرامبەری بازیان قارەمان سوور سار مەگروون زراو ئەم وشانە تێکەڵ کراون پێویستە ئێمە بیانگەیەنینەوە بە یەکتری، کام وشەیە گونجا لەگەڵ وشەکەی بەرامبەری ئەوا ئێمە بەیەکیان دەگەیەنین. یەکەم وشە وشەی پیرە بزانین لەگەڵ کام وشانەی بەرامبەری دەگونجێت، پیرە بازیان ناگونجێت، پیرە قارەمان ناگونجێت، پیرە سوور ناگونجێت، پیرە سار ئەویش ناگونجێت، پیرە مەگروون. بەڵێ ئەویان دەگونجێت ناوی چیایەکە. کەواتە یەکەم وشە کە وشەی پیرەیە دەیگەیەنین بە مەگرون ئەبێت بە پیرە مەگرون بەم شێوەیە. زۆر باشە وانەکەمان هەر ئەوەندەیە. بەڵام پێش ئەوەی کۆتایی بە وانەکە بهێنم بیرتان ئەهێنمەوە کە بۆ ئەم بابەتەش ئێوە چەند ئەرکێکی ماڵەوەتان هەیە، یەکەم، خوێندنەوە و لەبەرکردنی هۆنراوەکە بە گۆرانی، دووهەم، وەڵامدانەوەی پرسیاری ڕاهێنانەکان، سێهەم، نووسینەوەی هۆنراوەکە و وشە و واتاکە لەسەر دەفتەری ڕێنووس. وە پاشان ڕەسمی دەگرن و لە کۆمێنت بۆم دادەنێن یاخود دەینێرنەوە بۆ پەیجی مارگرێت. وانەی ئەمڕۆشمان تەواو بوو هەتا وانەیەکی تر خواتان لەگەڵ.